بەڕاستی ئەم جۆرە خولانە گرنگی خۆی هەیە لە قوتابخانەکانە بایەخی پێ بدرێ ساڵانە بکرێتەوە جارێ دووجا بکرێتەوە لەم خولەیە ئەم خولەی تۆپی پێ بۆ پۆلەکانی حەوت و هەشت و نۆ کرایەوە لە سنووری پەروەردەی کفری قوتابخانەی سیروان پلەی یەکەمی بەدەست هێنا بەڕاستی خولێک بوو ئەم خولانە دەبێ ساڵانە لەلایەنی پەروەردەی کفریەوە بەشی چالاکی وەرزشیەوە بایەخی زۆری پێ بدرێ قوتابیان لەیرەوە بۆی ببنە یاریزان لە داهاتووە زۆر سوپاسی کەناڵەکەتان ئەکەم و زۆر سوپاسی بەڕێوبەرانی ئەم خولە ئەکەم سوپاستان ئەکەم. دەستان خۆش بێ بەڕاستی ئەم جۆرە چالاکیانە زۆر گرنگن بۆ پرۆسەی پەروەردە فێرکردن بەڕاستی ئەمڕۆ قوتابیانمان لە کەشی خوێندن هاتنە دەرەوە ئەتوانین بڵێن ڕفرێشێ بوون ئەتوانین بڵێن هەست ئەو ماندووبوونەی ئەم ماوەی کە ئەم لۆدە زۆرەی لەسەریان بوو لە خوێندن تۆزێ لێی دابڕان ئێمە هەر پێشنیارێک لە بەڕێز بەڕێوەبەری پەروەردەولێکەی چالاکی هونەری یاخود وەرزشی بێت بۆ قوتابخانەکەمان ئێمە بە دڵنیایەوە هاوکاریان ئەبین و سوپاسیشیان ئەکەین ئەم خولەی لێرە کرایەوە بەڕاستی نەک بۆ قوتابخانەی سیروان بۆ سەرجەم قوتابخانەکانی تر ئەتوانم بڵێم کەشێکی خۆشی دروست کرد ئەنجامی خۆشی هەبوو بۆ هەموو لامان ئێمە ڕاستە وەکو قوتابخانە براوە بووین بەڵام بە نسبەت ئێمە هەموو قوتابخانەکان براوەن هیوای سەرکەوتنیان بۆ خوازم سوپاس بۆ ئێوە.